هەڵدێر ئەمەیان بەمەی ئەمایکی بە مێمایکی دووە مەگەر دوێتێک بکەن فەرموو کا کامەران فەرموو سڵاوان هەیە بۆ جنابەت بە خێر بێ تەندروستی جنابەت ئەم مایکە لە من وەرەگری فەرموو ئەو مایکە لە من وەربگرا سڵاوی خۆت بگەێنە و بزانم لەگەڵ کاکە کەمالا چ دوێتێک مام پێشکەشەکەم دەنگ هەیە فەرموو سلاو بۆ تەواوی بەڕێزان ئامادەبووانی بەڕێز و هەروە جەنابەت کانالی نێتی و بەرنامە جوانەکەتان ئەو بەڕێزانە مامۆستایان بەخێر بێن وڵای شتێکی وامان پێشکەش ئامادە نەکردو کە پێشکەشیکەین هەر لەسەر ئەو گامە هەر نەهاوەند مەقامێکی چکۆلە پێشکەش دەکەم و دەستخۆش ئەم کتێ دوانەمان کێیە؟ تقریبان دەبێ بڵم وەک برازام وایە کچی کاگاریە لێرە لە هەولێر وەک برام وایە دا باشە فەرمون جەنابت بەتەنیە مەقاممان پێشکەشەکەیان پێکەوە بەتەنیە ئۆکەی کەواتە کاکەمان لێرە ئاوەستیە چی تەوێ فەرمون من حەز مەکر بەڕاستی دوێتێک پێشکەشکە شتێک پێکەوە نازانم چی لەسەر شوورم چیتان بە یەکەوە وتووە لە ماڵێ؟ زۆرمان چووە شتێک شتێکی پچکۆلە لێرە فریتمەکەی وڕێک داوای بردەکەین بینەرانی خۆشەویست مفاجع لەو دەمەی ڕایە و دڵم لێیداوە بۆ ژواییان ئەمان هۆی ئەمان هۆی لەو دەمەی ڕایە و دڵم لێیداوە بۆ ژواییان ئەمان هۆی ئەمان هۆی دیوانەی چاوی کاڵمێم چاوی جوایان چاوی جوایان گەرچی خەڵکی وڵایەتی چاو جوانانێم گەرچی خەڵکی وڵایەتی چاو جوانانێم چاوی جوانم نەدی کەسم مایی تێربەم و چاوانایم ئەمان هۆی وەی بارانە و